بەربەستی وەهای بۆ دروست بکەن کە وەکو من کە گەیشتۆتە ئەو ئەو بارودۆخەی کە ئەو بارودۆخەی کە بیر لەوە بکاتەوانێ پەنا بەرێ بۆ خۆکوشتن پەنا بەرێ بۆ خۆکوشتن. باسی کێشە معاناتەکانی خۆمم بۆ کردیت بەڕێزیشت پێشنیارە کرد کە لەم بەرنمەیە من ئامادە بم بۆیە بتوانم لێرەوە باس لە معاناتی خۆم و سەدەها و بگرە هەزارەها ژن بکەم کە بەدەست خەمەکانیانەوە ئەناڵێنن کەسێک نییە گوێ لە خەمەکانیان بگرێت لێیان تێبگا دەستێک نییە دەریان بێنێت. مامۆستا تریفە من ژنێکم تەمەنێکی ئەوەنەم نییە حەزم بە ژیانە حەزم بەوەیە کە خۆش بژیم حەزم بەوەیە کە بەو جۆرەی کە کەسەکانی تر ئازادن لە ژیانیانە ئازادن لەوەی کە چ جۆرە ستایلێک بۆ ژیانیان هەڵ ئەبژێرن منیش هەر بە هەمان شێوە بەقەد ئەم تەمەنە کەمەی خۆم کە هەمە ناڕەحەتی و ئازار و ناخۆشی وا هاتۆتە سەر ڕێم کە لە زۆرێک لە قۆناغەکانی ژیانما بە تایبەتی لە دوای هاوسەرگیریمەوە دووجار بڕیاری خۆکوشتنم ماوە. تەمەنت چەند بوو خاتون گیان؟ من 35 ساڵم. 35 ساڵ. خاوەنی دوو مناڵم. تەمەن درێژ بن مناڵەکانت. سپاس دەکەم. ئینسان بۆچی زەواج ئەکات؟ جاران دایک و باوکەکان ئەیان وت کە ئەمانەوێت کچەکەم دابمەزرێت کوڕەکەم ژن بێنێ بۆ ئەوەی کە ژیانێکی خۆشی هەبێ بۆ ئەوەی کە مرتاح بین بەڵام ئاسوودە بوون و مرتاح بوونەکەی ئێستا نەماوە نازانم یانی لە ژیانی منا باری کردووە ڕۆشتووە یان پێم وابێت کە هەموو درگاکانم لێ داخراوە. هەر لە سەرەتای هاوسەرگیریەکەتەوە هەر وا بوویت یان دوای چەند ساڵێک کە ئەم حاڵەتە بۆ دروست بوو؟ من کچێک بووم دایکم نەبوو باوەژنم هەبوو کێشمەکێشمی و ناڕەحەتی ناو ماڵە باوک ئەمە ئومێدێک بوو بۆی کە من ئەگەر بە هاوسەرگیری دەربچم لەم ژیانە ژیانێکی ترم بۆ دروست ئەبێت بە جۆرێک لە جۆرەکان لەم ناڕەحەتی ڕزگارم ئەبێت بەڵام کاتێک کە هاوسەرگیریم کرد باری سەرشانی من وەک ژنێک زۆر زۆر قورستر بوو ئێستا ئیتر من ئەبێت هاوسەنگی ڕابگرم لە بینی ماڵە باوکە لە بینی ماڵەکەی خۆما کە خۆم و مێردەکەمین لە بینی ماڵە خەزورانە ژنێک ئەبێت بە دڵی هەمووان بکات ژنێک بە دڵی هەمووان نەکات ئەبێتە جێی ڕەخنە ئەبێتە جێی ئەوەی کە زۆر جار بەربەستی وەهای بۆ دروست بکەن کە وەکو من کە گەیشتۆتە ئەو ئەو بارودۆخەی کە ئەو بارودۆخەی کە بیر لەوە بکاتەوانێ پەنا بەرێ بۆ خۆکوشتن پەنا بەرێ بۆ خۆکوشتن. یعنی بەڵێ تەبیعەت نەگونجان خراپی مێرد نەگونجان لەگەڵ لەگەڵ مێردەکەتە کردن. هەر لە سەرەتاوە؟ نەوەڵا. بە دڵی خۆت نەبوو کە زەواجت کرد هەر بۆی ڕزگارت بێ لەو ژیانی پێشووترت؟ بێگومان بەڵێ. ناڵێم بە دڵی خۆم نەبوو بەڵام بەڕاستی ئەوەی کە پاڵنەر بوو بۆ من ئەوە بوو کە دەرباز بم. دەرباز بی لە ژیانی نەک ماڵت؟ ئەوەی کە بمەوێت بە چەند پێوەرێکی زۆر باش ئەو ژیانە دروست بکەم یعنی مامۆستا تریفە یەکێک لەو ئەتوانم باسی ئەو حاڵەتە بکەم کە بەسەر بەڵێ بەڵێ فەرموو ڕۆژێک بیرم کردەوانەکەی تر تەواو ئەمە قۆناخی کۆتاییە من ینی وەکو پێم وتیت یعنی وەکوی کە دەست کە کێشەکان بۆ دروست ئەەکەن خەمەکانت بۆ دروست ئەەکەن کەسیش نییە کە هاوکارت بێت کەس نییە کە یعنی پشتیوانت بێت بە جۆرێک لە جۆرەکان ژنێک تەنایە ماڵە باوکی پشتی تێ ئەکات هاوسەرەکەی ئەمە وەکو هەلێک دەستی ئەکەوێت کە. تەواو یعنی بێ پشت و پەنایت کەواتە من دەستکراوەم بۆی کە هەر شتێک هەر غەڵەتێک بەرامبەرت بیکەم من بە هەموو شێوەیەک بە ئازادانە غەدرت لێ ئەەکەم مەسروفت ناکەم خراپم لەگەڵت ناهێڵم بە حەز و خۆزگەکان بگەی نایاڵم ئەو شتە بکەیت گەیشتمە ئەو قەناعەتی کە ئیتر کۆتایی بە ژیانم بێنم مناڵەکانم خەواند مناڵەکانم بچووکن خەواند من ئیتر بیرم لەوە کردوانێ خۆ حافیزیم لێکردن بە کۆڵێک گریانەوە وتم ئەڕۆم ئیتر ئەچم خۆم ئەخەمە بەر سیارەیەک چوسانم شتێک لە شوێنێکی بەرزەوە خۆمە خەمە خوارەوە هیچ دەرفەتێکی مانەوە نەمێنێت یعنی دوای گریانێکی زۆر زۆر بەسەر مناڵەکانما هەستام چوون ویستم درگاکە بکەمەوە بەڵام مناڵە بچووکەکەم لە دواوە دەستی گرتم جلەکانی گرتم وتی دایکە بۆ کوێ ڕۆی وتم نا گوڵەکەم بۆ هیچ شوێنێک ناڕۆم بەچێت ناهێڵم زۆری و قورسایی ئەوەی کەوا ئەکا لەسەر شانی ژنێک زۆر زۆر قورس بێت بەڵام ئەلەوێکانیان نەخوای گەورە مناڵەکەمی وەکو فریشتە ئاسایە گەڕاندەوە ئەو کەسانی کە ئەگەنە ئەو قەناعەتی کە خۆیان بکوژن ئەو لە حەزە ساتە کە ئەیانەوێت خۆیان بکوژن پێویستیان بە یەک دەستی میهرەبان هەیە پێویستیان بە یەک وشەی پڕ لە خۆشەویستی و محەبەت هەیە بیانگێڕێتەوە بڕوام پێ بکەن ئەو ژنانەی کە خۆیان کوشت ئەو ژیانی ئەو ژنانەی کە ئێستا لە ژیانە نەمان ئەو لە حەزەیە کەسێکیان لا نەبووە زۆر تەنیا بوون زۆر تەنیا بوون بەڵام من مناڵەکەم وەکو فریشتەیەک هات لە دوامەوە گرتمی وتی دایکە بۆ کوێ ئەڕۆیت ئەخر کێ دڵی یەنێت مناڵەکەی بەجێ بێڵێ لە دنیایەکی تەنگ و تاریکە کێ دڵی ئەهێن ئەمە کوی ژیانی منە جارێکی تریش هەر بە هەمان شێوە هەر بیرم کردەوانە کە خۆم بسووتێنم بەڵام سپاس بۆ خوا لەبەروی من کەسێکی پابند بە دینم کەسێکم کە ئەزانم دنیایەکی تر هەیە بەڵام ئەخر تریفە خان ئەخر من سەرەتای ژیانمە کەسێک نیم لە کۆتایی تەمەنما بم بەڵام یەک دو ساڵێکی تر ئەژیم ئەخر ئەکرێت ژنێکی گەنج بەم سەرەتایەوە تا چەندێکی تر ئاوا بژی تا چەندێکی تر ئەم کۆڵە قورسە بەسەر شانیەوە هەڵگرێت و بیبا لەگەڵ خۆیان بۆ کوێی بەرێت؟ خاتون گیان هیچ کات بیرت لەوە کردۆتەوە ئایا کۆتایی هێنان بە ژیانی خۆت چارەسەرە؟ نا هەرگیز هەرگیز چارەسەر نییە بەڵام پێم بڵێ چی بکەین ئێمە و ئەو سەدەها ژنانەی کە ڕۆژانەیەتە مێشکمانەوە کە هیچ حەلێک نەماوە کی ئەم قورساییانەمان کەمێک کەمێک سووک ئەکات چی بکەین کێ کێ ئەم دەستەمان ئەگرێت؟ ئەمە ئەوە ناکا کە ئێمە کەسێکی بێتوانین ئەمە ئەوە ناکات ئێمە بەهێزین بەڵام ئەو کاتی کە هەموو هێزەکانە لێ ئەسەندێتەوە چی؟ خاتونی ئازیز تەبعەن ئەم بەسەرهاتەی کە بەڕێزت باست کرد لەوانەیە چەندین ژن ئێستا گوێی لە ئێمە بێ چەندین ژن لە هەمان حاڵەتی تۆیا بێ بەڵام ئێمە زۆر جار کاتێک کە بیر لە ژیانەکەینەوە کاتێک کە بیر لەو ناڕەحەتیان ناکەین کە بەسەر هەر یەکەمانایەت قسەیەکی زۆر زۆر بە قوتت کرد کە وتت ژنێک ئەبێ بە دڵی هەمووان بێت ینی من ئێستا هەر بە بەو پیاوانە ئەڵێم کە ئێستا گوێیان لێمانە لەم بەرنمەیە یعنی ژنێک ئیتر کە ئەمە پشت و پەنای نەبوو لە ماڵە باوکیا پشت و بەنای نەبوو تر تۆ ئامادەی هەموو شتێ بەرامبەری بکەیت بەس لەبەروی پشت و پەنای نییە ینی ئەمە ئەمە یەکێکە لەو کێشانی کە زۆرینەی ژن لە کاتی ڕاوشکاریەکانیان ئەمە ئەڵێن ئەڵێن کاتێکە دایکمان یا ماڵی باوکمان پشت و پەنامانین و پشتمان ناگرن ئیتر مێرد بە هەوەسی خۆی چی بێت ئەیکا. مامۆستا تریفە ژنێک هەموو دنیا دوژمنی بێت ئەتوانێت زاڵ بێت بەسەر خۆیا ئەتوانێت سەرکەوتنەکانی هەنگاو لە دوای هەنگاو بەدەست بێنێت بەڵام ژنێک باوکی برای هاوسەرەکەی ئەژنۆی بشکێنن ئەزانی ژن باکی بە هیچ کەسێکی تر نییە بەس ئەمانە پشتیوانن بۆ ژن. بەڵام کاتێک کە هەموویان دەرگاکانیان لێ داخستیت خاتوون گیان ئەکەیتە کوێ؟ یانی دائیمەن بیر لەوە بکەرەوە ئەوە جاری پێشووش باسمان کرد لە بەرنامەیەکی ترا ئەمە بۆ هەموو ژنان نەک هەر تەنها بۆ تۆ بۆ هەموو ئەو ژنانی کە گوێمان لێمانە کە دەرگایەکە لەسەر داخرێ خوای گەورە چەندین دەرگای ترە بۆ ئەکاتەوە دائیمەن گومانی باشت هەبێ بە خوای گەورە یعنی زۆر جار من باسی ئەو شتانە ئەکەم ئەڵێم ئەڵێم کاتێ ئافرەت هەموو دنیا دژی بوون هەموو دەوروبەرەکەی دژی وەستان بیر لەوە بکاتەوە کە خوای گەورە لە پشتێتی کە هەموو ئەم ناڕەحەتیانە تێئەپەڕێ هەمووی تێئەپەڕێ چونکە چەنەها کەسمان بینی بەرگەی گرت کاتێک کە بەرگەی گرت دوایی سەیرەکە وردەوردە ناڕەحەتیەکان تێپەڕین وردەوردە ئازارەکان نەمان ئەو نەزاڵ بوو بەسەر ئازارەکانی خۆیان وای لێ هاو کەسێکی زۆر زۆر بەهێز بوو دوو مناڵت هەیە دوو مناڵی جوانت هەیە تەمەنیان چەند بوو گەر پێمان بڵیت حەوت ساڵ و سێ ساڵ. حەوت ساڵ و سێ ساڵ کچن یان کوڕن؟ کچن. کچن. یانی تۆ جارێ کاتێک کە بیر لە کچەکانی خۆتەکەیتەوە تۆ ئەبێ ئەمانە هەمووی ببێ بەوانەیەک بۆ تۆ کە تۆ پشت و پەنابی بۆ کچەکانت بۆ کچەکانت سبینە کچەکانت گەورە ئەبن دوور با دوور با ئەم دایکە شتێکی لە خۆی کردبێ ئەو کچانە ئەو کچانە چۆن گەورە ئەبن ئەو کچانە چی جوابی کۆمەڵگە ئەیەنەوە کە گەورە ئەبن ئەزانین دواتر کۆمەڵگە ئیشەکان لەسەر قورسترەکە بەردەوامەیان کا بە قوربانی بەردەوام ئەڵێن دایکت چی چی لە خۆی کرد یعنی کاتێک کە بیر لە کچەکان تەکەیتەوە ئەوەت بۆ دەرەکەوێت کە تۆ بێ زۆر بەهێزتر بی ئەبێت لە ئێستات زۆر زۆر بەهێزتر بی چونکە تۆ بێ ببی بە پشت و پەنا بۆ ئەو کچانەت تۆ پشت و پەنانە بە ئەو کچانە گەورە ئەبن کیان هەیە ئەو کاتە تۆ ئەبێ ئیش لەسەر خۆت کەی کە بەرگەی ئەم ئازارانە زۆر زۆر بە زیاتەوە بگری باوک پشتت ناگرێ، برا پشتت ناگرێ، هاوسەر بەو شێوازەیە لەگەڵت، لەوانەیە ماڵە باوکێکیشت نەبێ کە بچیتەوە، بەڵام تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەی خۆم، ئەی کەسایەتی خۆم، ئەی باشە ئەگەر خۆم لەناو بەرم چیم دەسەکەوێ؟ جگە لەوەی کە قسە و باسی خەڵکیش زۆرتر ئەبێ و زیاتریش ئەبێ، ئەی جگە لەوەش کە ئەم دنیا و ئەو دنیاش تەڕوە، ئێ تۆش لە سەرەتایە وتت من ژنێکم حەز بە ژیانەکەم، حەزەکەم بژیم، حەزەکەم خۆش بژیم، جا لەبەرئەوە زۆر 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 بەهێز بە ئیش لەسەر کەسایەتی خۆت زۆر زۆر بکە بەرگەی ئەم ئازارانە بگرە هەموو جارێ بە خۆت بڵێ ئاوا دەستخەرە سەر سنی خۆت و بڵێ تێ ئەپەڕێ دەستخەرە سەر دڵت بڵێ تێ ئەپەڕێ دڵنیاش بە دڵنیا بە تێ ئەپەڕێ ئەم ناڕەحەتیانە دڵ بە کچەکانە خۆش بێ. زۆر جار بە خۆم ئەڵێم من بۆ بەشە خۆشەکەی ژیان دروست بووم یان بۆ تاڵیەکەی بەس لەبەرئەوەی تەنیا ڕەگەزم ڕەگەزی مێیە تەنیا لەبەرئەوەی ئافرەتێکم.